سلام علیکم. علیکم السلام. بەخێر. مامە حاجی گیان باشی؟ باشی. دەنگ و باستان وەزت چۆنە؟ ئێساش پێنج کوڕم ماوە و هەشت کچم ماوە و تەمەن درێژ بن ئیشەڵا. یەکیان ئەلفالە و. من ڕەسوڵ ئەمین ڕەسوڵ لە ساڵی 1912 لە گوندی مامەڵێسی. مامڵێسی لە سنووری ناحیەی ئاغجەلەر. لە سنووری ناحیەی ئاغجەلەر. چەند ساڵ ئەنجومەنی گوندەکەی خۆتان بوون؟ 22 ساڵ بەهینی گوندەکەی خۆمان بووم ئەنجومەن. بەڵێ ئەی چەند ساڵ پێشمەرگایەتیت کرد؟ وەڵا 12 13 هەتا 14 بڕۆ کردوومە. لە یەک جار بەولاوە کە دوو ژنم هێناوە ئیتر هیچ خێزانێکم نەهێناوە. هەردووکیان بە یەکەوە بوون جیام نەکردۆتەوە. بەڵێ. ماون لە ژیانا خێزانەکانت؟ نا وەڵا هیچیان نەماون. تۆ خۆت یەکەم خێزانت لە چەند ساڵیا هێنا خێزان؟ وەڵایی یەکەم خێزانم لە 20 ساڵیا من هێناومە. ئەو کات لە مامڵێسی بوون؟ ئەو کات لە مامڵێسی هێناومە. بەڵێ خێزانتش هەر خەڵکی مامڵێسی بوون؟ خێزانیشم یەکیان ئامۆزام بوو یەکیان خاڵۆزام بوو. هەر خەڵکی مامڵێسی بوون؟ هەر خەڵکی مامڵێسی بوون لە تایفەی خۆمان بوون. ئەرە وەڵا ئێستا خێزانم هەبووایە دەبوومە کوڕی 14 ساڵ. بەڵێ. ئەوە. ئینشاڵا یعنی هەوڵەدەی کە خێزانی سێم بی. کورە بەم دوایە حەولم دا بوای ئەو نەخۆشیەوە نەبوایە ئێستا مارەمە کرد. ئینشاڵا. کورە من دەڵێم لە تەمەنی هەر ئەوەتانی دەڵێم لە 10 ساڵی و من نوێژەکەم. بەڵێ. ئەرەوە. قسەی تۆ چییە ڕێنماییت چییە بۆ دایکان و باوکان مناڵەکەی ڕەنگە 15 ساڵ بێ و یعنی بەرەو ژووریش بێت تا ئێستا نوێژ ناکە ئەڵێ مناڵە. برام ئەخر ساحێبی نییە بۆیە. ئەگەر دایک و باوکی چاک بێ بە دین بێ ئێمە ئەگە نەچوینایە لەگە باوکمانە بۆ نوێژ بە گژمانە دەهات لێیانە داین دەگوت بۆ نوێژ ناکەن هەتاوەکونی چوار پێنج ڕەمەزان هاوینم دیوە ئەرێ وەڵا ئەرێ وەڵاهی ئەوەندەم دیوە بە زێتری بەڵێ چووم بۆ حەج. لە ساڵی چەند چوویتە؟ ساڵی 80. هەشتای ڕێک. هەشتای ڕێک. یعنی 41 ساڵ پێش ئێستا. ئەرێ وەڵا. ئەو کات بە چی ئەچوون بۆ حەج؟ بە مشەعە. بە مشەعە. ئەرێ وەڵا. بە چەند سەعات لێرەوە گەیشتن؟ بەخوا ئەوەندا زانیم بە حەوت شەو و حەوت ڕۆژ ئینجا ئێمە گەوینەتە ئەوێ. بەڵێ. دانەبەزیوین مەگە بۆ نوێژ و تەعات و نان خواردن. ئەرێ وەڵاهی شۆڕشی شێخ مەحموود ئێستا چۆن ئەم تەیارانە ئەم ناوە کە ڕێمییەکە چۆن دەیکرد ئەوها بەزن لەبیرم. لە سورداش شەڕی بوو. ئەرێ وەڵا. دوای مامڵێسی ڕێک هاتووی بۆ ئاغجەلەر بڵین دوای ئەوە؟ ڕێک هاتووم بۆ ئاغجەلەر بۆ هیچ شوێنی کە نەچووم. چەند ساڵە لە ئاغجەلەر نیشتەجێ؟ وەڵا 20 ساڵە لە ئاغجەلەر نیشتەنشینم. قەستم بەخوا کە جاران لە جێیەکەی خۆم ئەوەندە مڵتاح نەبووم ئەوەندە ئالەکەی چاکە. خوا بەزیادێ. ئەرێ وەڵا. قسەی ئێوە چییە ئێستا مەسەلەن ئایا بەرپرسان لەگەڵ خەڵکی لادێکانا بە وەفا دەرچوون ئێستا خزمەتیان ئەکەن ئەگەر نایکەن تا چەند پێویستە بیکەن یانی خزمەت؟ وەڵاهی برا مەگەر بیکەن بۆ خۆیانە بۆ ئێوە بۆ ئەوانیش و بۆ ئێمەش چاکە. بەڵێ. ئەگەر نەیکەن بۆ ئەوانیش خراپە بۆ ئێمەش خراپە. بەڵێ. بەخۆ دەزانی ئەگەر حکومەت چاک بێ میلەتیش هەر چاکە بێ. بەڵێ. میلەتەکە کە ئەمڕۆکە ئەوها چرژاوە بێ حکومەتیە. ئەگەر حکومەت دەستی بەسەرا بگرێ شوێنی کەس ناتوانێت دەستی بەسەرا بگرێ. ئەرێ والله. کا حاجی گیان لە ئێستا ئێمە قسەی تیاکەین 109 ساڵ تەمەنت تێپەڕیوە تەمەن درێژ بی ئینشاڵا لەگەڵ نوێژ و ڕۆژ و عیبادەتا چۆنی؟ وەڵی لەو دەشتە دەکرد بەر بوو مەرم پێنە لەوە ڕاو هاتوومەتەوە بۆ ماڵێ بۆ جوامە. و ئەوەندە مندار بووین لە کولی لەلاقی مزگەوتەوە تەمەشای جەماعەتمانە کرد دەمانگوت بزانین چۆن نوێژەکەن. ئەوها نوێژم کردووە.